یادەوەری شەکەت ماند و بریندار و لە خوێن گەوزاو، بەڵام سەربەرز و سەرکەوتوو گەیشتین هەم هەوارە. ڕێگایەکی دوور و درێژمان بەڕێوە، هەنگاو بە هەنگاوی ڕێگا، شەچڵی گیان و شکۆفە خوێنی شەهیدە و لە ساحەی شۆڕش هاتندراوە، بە ئەشکی گەش ئاودراوە. مێژوویکی پڕ کارەسات، هەر وەرەقێ تەژی لە ئەسوین و زووخاو بە قەڵەمی ئەویندارێکی نووسراوە. گەلۆ سووکی لێ مەڕوانن، بەها و قەدری ئەم چیانە هەرزان نییە، زۆر گرانە، دەریا دەریا خوێنە گیانە. لە قوڵترین خەرەندی مێژووە وەڕێکەوتوین، ئاورێ بۆ دوا بدەنەوە. ئەو ڕێگایە بە کەلاک و کاسە سەرماندا پۆشراوە، ئەو ڕێگایە بە کەلاک و کاسە سەرماندا پۆشراوە. لە هەر شەقاوێکە گۆڕی شەهیدێکە، ئەم خاکە گەر هەڵدنەوە کۆگای پرچ و بسکی خاو و چاوی جوان و لێوی ئاڵ و باڵای عەرعەڕی نازدارێ تیانێژراوە. ئەم کاروانە باری خەم و خوێن و ئیمان و ئامانجە. زۆر جار کەوتین، زۆر جار بەرد و تاوێران گەلە کۆمەیان لێ کردین، ئەستاینەوە و هەر نەمردین. دیسان بەرەو لووسکەی ئامان هەڵکشاین و مەرگ نەیتوانی ڕێگەی ژیانمان لێ بگرێ. پلە پلە پەرمی خۆمان سەرجێکدانا و بە قالدرمەی جەستەی خۆماندا سەرکەوتین. ڕێگە ڕێگە چه ڕێگایەکی ئاستەنگ بوو، ئاسمان قەڵەمڕەوی داڵ و زەوی عەرسەی مار و تووپشک. لای خوارومان خەرەندێکی قوڵ و هەزار بە هەزار و لای سەرومان هەڵەموت و چوار تەنیشتمان ئاگر و ئاسن، بۆ پڕووز و چەقەوەڕی سووتمانی گۆشت و ئسقان بوو. لە ئەم قۆناغ بۆ ئەو قۆناغ سەدان جار کەوتین و هەستاینەوە. منداڵ گاڵتەی بە مەرگە کرد، لە سێبەری ڕەشی مەرگە، لە سێبەری ڕەشی مەرگە پلانی ژینماندا دەڕشت. هەرزانترین کالا گیان بوو. مێژوو دەڵێ من نانووسم، مێژوو دەڵێ من نانووسم. کورد بۆ ژیان بە ناو دڵی مەرگا چوو. ئەنفاڵ، هەڵەبجە، بادینان، تایلە و کوچکە ڕەشی سنە و چوارچای مەهاباد و شەقامەکانی قامیشلی و زیڕە و هاواری گەرمیان شایەتبانن. مێژوو دەڵێ من نانووسم.